خاڵێکی تر، مەهێڵە منداڵەکەت زۆر تێکەڵی ئەو قوتابیانە بێت کە ئاستیان لاوازە. لێرە ناڵێین نابێت تێکەڵ بێت، لێرە دەڵێین پێویستە زۆر تێکەڵ نەبێت، بە واتای ئەوەی کە ئەوان کاریگەریان لەسەر منداڵەکەی خۆت نەبێت، لەبەر ئەوەی ڕەنگە ئەو شەونخونی بکات و خشتەیەکی وانەخوێندنی زۆر باشی هەبێ، بەڵام لەو لاترەوە کە چەند منداڵێکی تر هەبێ کە لەلایەن دایک و باوکیەوە پشتگوێ خرابن، لەو کاتەدا منداڵەکەی تۆ زەرەرمەند دەبێت و سوودمەند نابێت. زۆر گرنگە دایک و باوکان بزانن کە منداڵەکانیان لەگەڵ کێ پەیوەندیان هەیە لە قوتابخانە و لەگەڵ کێ تێکەڵ دەبێت. واتە بە گشتی دەتوانین بڵێین هەمووی لە یەک خاڵدا کۆدەکەینەوە، ئەو خاڵەش ئەوەیە کە مامۆستا لەگەڵ دایک و باوک پەیوەندی نییە، کە هۆکارەکەش بێگومان دایک و باوکە کە ئەو پەیوەندیە دروست ناکەن لەگەڵ یەکتری. کەوایە دەمەوێت لە کۆتاییدا بڵێم زۆر گرنگە دایک و باوکان بەیەکەوە پەیوەندیان لەگەڵ مامۆستاکان هەبێت بۆ ئەوەی منداڵەکەیان سوودمەند بێت و ئاستی منداڵەکەیان لە قوتابخانە بەرز بێتەوە لەبەر ئەوەی کاتێک ڕێنماییکار یان بەڕێوەبەر یان مامۆستاکە قسە بۆ دایک و باوکەکە دەکا ئەوا ئەو شتانە بە دایک و باوکەکە دەڵێ کە بۆ منداڵەکەیان دەگونجێ لەبەر ئەوەی بەشێکی زۆری ڕۆژەکە ئەم منداڵە وەکو قوتابیەک وەکو فێرخواز و خوێندکارێک لە لای مامۆستاکە دادەنیشێت و ئەوان زیاتر لێی تێدەگەن.